بارودۆخی ئەمنی شارەکانیانەوە تەنها ڕوویان لەو ناوچانە کردووە کە لەلایەن هێزەکانی پێشمەرگەوە پارێزراون. بەو پێی هێزەکانی پێشمەرگەی کوردستان هەر لەگەڵ سەرهەڵدانی گرژی و ئاڵۆزیەکانەوە بەڵێنی تەواویان بە هاوڵاتیانی سنووری ناحیەی قەرەتە بۆ پارێزگای دیالەدا کە پارێزگاری لەکیان بکەن بەبێ جیاوازی ئاین و زمان. لە ئێستاشدا ئاوارەیەکی زۆری ناوچە جیاداکانی عێراق ڕوویان کردۆتە ناحیەی قەرەتەپا وەک ناوچەیەکی ئارام. ئەو ئاوارە ڕستایشی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دەردەبڕن و ڕای دەگەن پێشمەرگە بووە هۆکارێک کە ئەوان سەر و ماڵی هەموو لایەکیان پارێزراو بێت. نارین من سارتەبە جدید لە قەرەتەپەی تازەوە هاتوون و بارودۆخ باشە، بۆیە هاتوین بۆ ئێران چونکە ناوچەیەکی جێگیرە. ئێمە ئاوارەی قەرەتەپەین و هەڵسو کەوتی هێزەکانی پێشمەرگە زۆر باشە لەگەڵمان ستایشیان دەکەین، بەڵام دەنە سەر ماڵ و حاڵی خۆمان بۆ ئەوەی جارێکی تر ژیان دەست پێ بکەینەوە. ئەو ئاوارە نەڕاشی دەگەین لە ئێستادا هێزی پێشمەرگە لە تەواوی عێراقدا بۆتە هێزێک کە تەواوی پێکاتەکان بە پەناگەیەکی دەزانن کە لە هەر ناوچەیەکدا دەسەڵاتی هەبێ ئەوانیش تێدا گوزەر دەکەن. احنا ما هجرين من ناحية سد العظيم لو تعامل بشمرقة ممتاز ويانا رحم الله جي ونريد العودة إلى بيوتنا. إما أواري عزيمي منو لا قرأت بدا جيجير بوين دمانو يبقرنا سر مالو حالي خومان هميشه شو اللي يدناكين كبيجمرقة بارزقاري لأي ما كب ببيجاوازي نازح من على السراي پێشمەرگە على راسنا حتى انتخاب انتخابنا. ئێمە ئاوارەی علی سەرنشانازی بە هێزی پێشمەرگەوە دەکەین چونکە ئەوان بوونەتە هۆی پاراستنی هەموو لایەکمان. گەر پێشمەرگە نەبووایە ئەوا ئێمەش هەمان چارە نووسی ناوچە ئاڵۆزەکانی تری عێراق دەبووین. ناحیەی قەرەتەپە یەکێکە لەو ناحیانەی کە دەکەوێتە سنووری پارێزگای دیالە و بە ناحیەیەکی ئارام ناوزەندە دەکرێت چونکە هێزەکانی پێشمەرگەی کوردستان لە میحۆری قەرەتەپا هەر لە یەکەم ساتە وەختی گرژی و ئاڵۆزیەکانەوە بەڵێنی تەواویان بە پێکاتەکاندا کە پارێزگاری لە هەموو لایەکیان بکەن بەبێ جیاوازی. لە ئێستاشدا ژمارێکی زۆر لە پێکاتە جیاجیەکانی عێراق ئاوارەی ئەو ناحیە بوونە وەکو ناوچەیەکی ئارام. لە سنووری پارێزگای دیالەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک. سەمیر نوور سەرۆکی ئەنجومەنی قەزای خانەقی